بسم الله الرحمن الرحیم. ئەبی هورەیرەی گەڕێتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ: خذوا جنتكم. قالوا یا رسول الله، واتە وەری بگرن ئەو بەهشتە. وتیان ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەو جەنەتە کامەیە وا تۆ ئەڵێی؟ پێغەمبەری خواش فەرمووی ئەو جەنەتەی کە ئەتان پارێزێ لە ئاگری دەزۆ دۆزەخ. ئەگەر ئەمانە بکەن ئەتان پارێزێ لە ئاگری دۆزەخ. ئەصحاب یاوەران فەرموویان چییە ئەی پێغەمبەری خوا ئێمە بیکەین؟ ئەوش فەرمووی زکرێکە بەردەوام بڵێن ئەمە: سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر فإنهن يأتين يوم القيامة مناجات ومعاقبات وهن الباقيات الصالحات. ئەمانەیە ئەم زکرانە واتان لێ ئەکا مناجاتی خوا ئەکەن، واتانش لێ ئەکا ئەم زکرانە ئەمێنێتەوە بۆتان لە چاکە و لە باشە، باقیات و الصالحات، واتە ئەم زیکرە جوانانەیە لە قیامەتا سوودی لێ وەرەگرن، ئیسفادەی لێکن. کەواتە لەم شەوانانە کە ئێمە دانیشین لە هەموو کاتێکدا ئەگە مەجالت بوو قورئان بخوێنی قورئان بخوێنە، نەبوو ئەم زکرە زۆر جار دووبارە کەرەوە، زکرێکی مبارەکە و پیرۆزە. خوای گەورە لە هەموو لایەکمان وەرگرێ. فەرموو نوێژەکانمان.